بەڵێ داماو تاکی جیکر گوتی ئەف هەر پێنج دادوارێت نوکەژی ناوێوان هاتی گوتی ئەوە ئش هەیوە 2018 وەرە نابێت وانات هاتی نەیت نوکەنە مەقسەدامە ئەو نەبوو کە ئەم ئیخسا آن پشت گۆ ئێخستنا لاانی کوردی بکەین الوان دوازدێت بێتن گوتی هین بۆ من ڤڕێکەن و ئیشارە داڵژنا قانونی ئەندامێت مەیت کورد گوتی لگەل لاانی دی تەنسیقی بکەن کو ناوێ هەندێک دادوەرە بێتە دان دابشێن تەقدیم کەن ئەت ناو دابن ناوێ دووە حەتا سێ دادوەرە دێت ناو دابن دیڤ بەڵێنا جەنابێ سەرۆکێ پەرلەمانی فراکسیۆنا کوردیژی وەگوت گوتی ئەس دێ سوبەهی کە مە دانیشتن ئش بەر سێ شەمبا بێت عەیدا سەرێ ساڵەیە دا ئەو کابینا حکمت پریو بچید دیف او بریارید ما داینول دیف پیوندی عمل گل سر کدایتی ام دیدنگی خود اینه مرشحید خو حاکم دارای مرشحید دیجی یه تشکیل تباو کرنا کابینا جناب عادل عبدالمدی سرک وزیران چه زانیاری دی چه تعلیمات دی بو منات اینه که ام دنگی ندین ام دی هر دنگی دینوانا حاکم داراجی وکی همی زانه نه نینره پارتی دیموکراتی کردستان نینره مکونه کردیه بو وی پستی و هم همی بلن سنده دین منشور کری که دنگی بو بدین.